ئێرە ناوچەی بەربزینە لێرە ژمارەیەکی زۆر جووتیار و مەڕدار و کۆچەر هەن. ئێرە ئەو سێ گۆشەی سنووری باکوور ڕۆژهەڵات باشوورە. وەکە بینین ئەو ساڵ بۆ جاری دووەمە تۆپخانەکانی سوپای پاسداران ئێران ئەو ناوچەیە تۆبارانەکەن. تۆبارانەکە هێندە سەخت و چڕە کە بەڕاستی ئێمە وەکو تیمی ڕوودا و تۆپێکەکە لە نزیک ئێمە بە هەردی کەوت کە ئەبینین ئێمە زاندار بووینە. ناچاری نەبێ هەڵین تۆپبارانەکە بەردەوامە. Come on,